سرزم بن کەکانی دەنگدان لە کاتی تەواوی خۆی لە کاژمێر هەشتی بەیانیەوە بەڕووی دەنگدەران کراونەتەوە بەبێ ئەوەی هیچ کێشە و گیر و گرفتێک لەلایەن ئێمەوە وەکو کۆمسیۆن هەبێت بەبێ ئەوەی هیچ کێشەیەکی تەکنیکی هەبێت و سەرجەم پێداویستیەکان کە پەیوەندیدارە بە کەلوپەلی هەڵبژاردن و پێداویستیەکانی وێستگەکان هەمووی بۆ وێستگەکان دابین کراوە پێ ژمارەیەکی زۆری دەنگدەران لە کاتژمێرەکانی سەرەتایی کردنەوەی بنکەکانی دەنگدان لە بنکەکانی دەنگدانن و داوایان لێ دەکەین لە ڕێگەی کەناڵەکانی ڕاگەیاندنەوە پەلەمەکەن پاڵەبەستەمەکەن ئەو کاتژمێرانەی کە دانراوە تاوەکو کاتژمێر شەشی ئێوارە حسابێکی ورد کراوە بۆ ئەوەی هەر دەنگدەرێک دەتوانێت لە کاتێکی گونجاو دەنگ بدات بۆیە پێویست ناکات ئەم پاڵەپەستۆیە لە بنکەکانی دەنگدان دروست بکرێت هەر فەرمانبەرێک هەر بەڕێوەبەری وێستگەیەک هەر ڕێکخەرێکی بنکە لەو ڕێکارانە لا بدات کە کۆمیسیۆنی باڵا ئەنجومەنی کۆمیسارەکان دەری کردوون ڕوبەڕووی ئیجرائاتی قانونی دەبێتەوە بۆیە داوایان لێ دەکەین تەعلیمات تەوجیهات لە هیچ لایەنێک وەرنەگرن تەنها ئەوەی کە تەعلیماتیان پێدەدات بریتیە لە کۆمیسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی لە دوای کاتژمێر شەش دەرگای بنکەکان هەمووی دادەخرێت عملیەی عەد و فەرز لە ناو بنکەکانی دەنگدان لە ناو وێستگەکان ئەنجام دەدرێت بە جیاواز لەگەڵ هەڵبژاردنەکانی